بابا ئەنگۆ بێزار نەبن لە گەمەی دووبارە. هەستن گەمەشی نوێ مینایە با بچین گەمەکەی تاقیکەینەوە. هەستن ئەنگۆ هەستن ئەنگۆ هەستن. کاکە ئەوەش گەمەکەیە یاری من پێشمەرگەم کە بڕاندی ئاری گەیمینگە. یەڵە با دەست پێکەین. یەڵە. فەرموو. ئەوەش ئەشیاکان هەموو داندرا هەموومان حازر کردیە. گەمەکەش چیە؟ حەفت لە بۆ هەشت لاعیبە. دەتانی نۆ لە بۆ 10 لاعیبیش گەمەی بکە. با دەست پێکەین. کارتەکی تو، کارتەکی تو، کارتەکی تو، کارتەکی من، ئی تو، ئی تو، ئی تو. ئەو دەست دەکەین بە دزی تمشا دەکەین بزانین ئەمە چ ڕۆڵەکمان هەیە. ئەو دەست سەوتەکەی پێ دەکەین لێرە سەوتەکەی لە شوێن دەردەست پێ دەکات لە ئێستا کاتی شەوە، هەمووان چاوەکانتان دابخەن و دەستەکانتان بە شێوەی مشتەکۆڵە بخەنە پێش خۆتان. دەستەکانتان بێننە ناوەڕاستی مێزەکە تاوەکو هەموو یاریزانەکان بتوانن بیبینن. تیرۆرستە ئاساییەکان، ئەوانەی کە سەرۆک تیرۆرست نین، ئێستا دەتوانن چاوەکانتان بکەنەوە. سەرۆک تیرۆرست، تۆ چاوەکانت بە داخراوی بهێڵەرەوە، بەڵام تەنها پەنجەی گەورەت بەرز بکەرەوە تاوەکو تیرۆرستەکانی تر بتناسنەوە. ئەگەر تۆ تیرۆرستیت، سەیری دەوروبەری مێزەکە بکە و هاوڕێ تیرۆرستەکەت بناسە. پێویستە یەک کەسی تر ببینیت کە چاوەکانی کراوەن. ئێستاش سەیری ئەو پەنجەیە بکە کە بەرزکراوەتەوە. ئەو کەسە سەرۆکە نهێنییەکەتانە. سەرۆک تیرۆرست، پەنجەت بە بەرزی بهێڵەرەوە تاوەکو هاوپەیمانەکانت بە باشی بتناسنەوە. ئێستا کە تیرۆرستە دڵڕەقەکان یەکتری و سەرۆکەکەشیان ناسی، دووبارە دەخزنەوە ناو جێگەکانیان و خەون بە ڕووخانی سەرکردایەتی و حوکمڕانی جیهانەوە دەبینن. تیرۆرستەکان چاوەکانتان دابخەنەوە. سەرۆک تیرۆرست پەنجە دابگرەوە. ئێستا هەمووان دەتوانن چاوەکانتان بکەنەوە. یارییەکە بە دیاریکردنی یەکەم فەرماندەی گشتی. کاکە لێرە فەرماندە و سەرلەشکرمان هەیە. فەرماندە و سەرلەشکر چیە؟ ئەمن سەرۆکەمە جێگرێکی خۆم لە خۆم دیاری دەکەم. ئەجا من دەمەوێت کاک محەمەد بتە جێگری من. یەکەم شت چ دەکەی؟ سێ کارتی لێرە هەڵدەگری. ئەمە تمشارەکەم. کارتەکی لێرە دادەنێ. دوو کارتیش دەدەمە جێگرەکەم. ئەویش کارتەکی دەستێن و کارتەکی لێرە دادەنێ. ئەگەر بێت و ئە لە تا ئێرە بڕوا تیرۆرست دەباتەوە، ئەگەر بێت و تا ئێرەش بڕوا پێشمەرگە دەباتەوە. نازانم لەوانەشە ئەتوو بی. ئەوەتە پێشمەرگەی دیرینمان لەو بەدیار کرد. ئەوجا ئەو سەرلەشکرە کو دەسڕێتەوە بە گوێرەی سەعاتی. سڕێتە ئەوەی. جێگرەکی خۆت دیاری بکە. سێ کارتی دەست دەداتێ، یەکەش لێرە دادەنێ، دووش دەداتە جێگرەکەی. ڕازیمە. ئەمە ڕازیمە. بەڵێ ڕازیمە. بەڵێ. هەموومان ڕازینە. بەڵێ. ئەو شتانە شەدە. خۆی تاقی دەکا پێ دەچی ئەوە تیرۆرست بی. وەڵا ئەوجا با کارتەکان ببینم بزانم. یەکەم شتیش سوند تێدا نییە لە ناو گەمەی، تکایە کەس سوندی نەخوان ناو گەمەکەی، چونکە گەمەکە با خۆش لەو خۆشیە لەو خۆشیە. کارتەشی دەستێنی؟ ئیجباری کردیمە. ئەو تیرۆرستمان لۆ بە دیار کرد. ئەوە بی ئەوە. دوو option م لە من دوو کارتی سۆر چ بکەم؟ دەبی سۆرەکی بەلاڕێدا ببەی. ئەمن نازانم سیقەشم زۆر. نا ئەو سوارفە لەگە هەمووان دەکات. نا لەگە هەمووان قسەی دەکات. دوو کارتی سۆرم پێیە من. نا لەوانەیە زریان بیتن کە ئیجبار خۆی نیشاندا. یاڵڵا. ئێستا ڕووی ڕاستەقینەی ئەو دۆشمان لۆ بەدیار دەکەوی. سێقلی دەست دەراتی یەکی لێرە دادنێ دوش دەراتە کاک محەممەدی. نازانم هەتاوە ئێستا بەدیار دەکەوی. چاوی دیارە نازانم بەتەمای چییە تۆ. ئەوەتە تیرۆرستی ڕاستەقینەمان لۆ بەدیار کرد. نازانی نازانی ئەوەیە لەو دویان لەوانەیە یەکیان تیرۆرست کاکە لێرە قانونەکمان دێتە گۆڕێ حەفت لە بۆ هەشت لاعیبی قانونەکەیە لێرە دەڵێت چ فەرماندەی گشتی کارتی ئەندامێتیشی حزبی یاریزانە دەپشکنێت ئەوە چێس یعنی سەرۆکەکە تمشایەکی کارتی مە دەکا بە دڵی خۆی ئەجە بزانە کامەی تمشا دەکا. ئەجە کارتە ڕەشەکەی لە بۆ دەردێنی کارتی حزبەکەی دەردێنی دەیدەی. کەس نەبینی. ئەتو کاک محمد تمشا مەکە تو پێرە چی تیرۆرست بی. دەبابە یان بازە ئەویان ئەیت کە بێلۆ ئەی. ئەجا بە دزی پیشانی دەدەی. وەرێ. کو بیدەمێ. بینە بمدێ بمدێ ئەم نابینم ها. نا تمشا ناکەم ئەم دەسامەوە چێ لە تمشا بکەم. کەس برێ. دانێ سەیرە. بەس یەک شتیش هەیە جەماعەت لەو گەمەی بەخۆی 17 کارتە حەفتی تیرۆرست عەفو حەفتی پێشمەرگە ئەویش کام تیرۆرست یازدەی تیرۆرستە. یازدەی تیرۆرستە. ئێستا فەرماندەی نوێ با ئەو دیاری بکرێ. لە باندێ تووشی مەوقیفی لەوانەیە زۆر بن کاکە جێگر با چێوی با کاک محەمەد بی. یاڵڵا محەمەد محەمەد. فەرم بکەم. ئەوە. یاڵڵا. ئەوە تیرۆرستێکمان لۆ بەدیار کەتیە سەرتان ئەمە خەڵەتە ئەم لێکەکەم نازانم ئەمە تیرۆرستێکی خۆم بەخۆ تیرۆرستی گەورەیە ئەزانم چیە تیرۆرستەکە زانیم ئێستا ڕووی حەمەشمان لۆ بەدیار دەکاری کردم نا ئەو تیرۆرستی ڕاستەقینە بە دیار کرد. نازانم. نازانم. ئێستا ژێرە فەرمانشکەمان دێتە پێش پێشمەرگەیمە. دەڵێ فەرماندەی گشتی فەرماندەی داهاتووی دەستنیشان دەکات. ئەوە چییە؟ مەسەلەن مەسەلەن ئێستا ئەو فەرماندەیە ئەلێرە بە دڵی خۆی فەرماندەشی دیاری دەکات پاشی کە فەرماندەکەی لەسەر تەواو بوو دێتەوە بە جۆری سەعاتی دێتەوە سڕیت و. باشە ڕاوەستە. دەتانم لە جیاتی بە سەعات بسڕێ بە دری خۆم فەرماندەشی دیاریکەم سڕە بڕواتەوە. بەس دوایە پاش ئەوەی کە ئەو تەواو بوو سڕە دەگەڕێتەوە ئاسایی خۆی ئیتو دەفەوتێ دەستەیی تەنیشتت ئەوهایە. باشە لۆ تیرۆرستی دانا. ئەمن شکەکم دێتی فەرماندەی خۆی دیاری بکە تو جارێ ئەمن دەزانم. ئەدی لۆ لە یەکەم لۆ لە یەکەم لۆ لە یەکەم جارێ فەرماندەی خۆی پێشمەرگەم دانا. دیاری کە ئەمن دەزانم دەبینمەوە. کاکە بازریان فەرماندەی. یاڵڵا فەرموو. ئەوە پێرە چی نازانم ئەو دوو شتەشیان لە مستەریە جێگرێکی خۆ دیاری کە. هەموو جێگرش ئەتو بە جێگرم. فەرموو دە کارتەشی لێرە بستێنە تەماشایەکی بکەمەوە. دە فەرموو. پێشمەرگەی دێرین بە خۆمانین دیار. پێشمەرگەی دێرین بە خۆمانین بەشی پێشمەرگە ئێستا فەرماندە دێتەوە جێ خۆی سەعب بە جۆری من سەعب. دەستێتن. دەستە کاک دیداری. یاڵڵا جێگرە خۆ دیاری کە کاک دیدا جێگری من. پێشمەرگەی دێرین بە خۆمانین خۆم بە خوای. ئا. نا جارێ نا. کارت ئەگەر لێرە نەما چ دەکەین؟ ئەلێرە سەفت دەکەینەوە. بێخەسەوی زتێ کردە. نا نا ئەنا ئەوە هەر وەکی خۆی دەڕوا بەس ئێرە سەفت دەکرێتەوە. ئەو توێ بدەمە. فەرموو. سێش با بدەمە کاک دیداری. ئەوە ئێستا ئەو تیرۆ ئەوە ڕووی ڕاستەقینەی وەشمان دیار بدەن. ئەم- پێشمەرگە بە خۆمانین. ئەمن ئەوەش دەزانم، لەوانەیە ئەمن پێشمەرگە بی، دڵنیام ئەوەش. لە یەکەش. ئا. بەشی لێرە دانێ. یەکی با حەزی تویت کە بدە جێگرت. یەکی بینێرە. ئەم سەلماندم کە پێشمەرگەم یەکەم کرد. بەوەی نییە. نا. بەوەی نییە. نازانم. زۆر سیقەم بە تو نییە. ئەوەش لۆ قوتیلی بزانین. زانین چییە؟ فەرماندە ئێستا ڕووی قوتیل ڕاستەقینەی خانەوە وەشمان بە دەکەن. دیار دەکەوی. برامە پێکەوە. چم گوت؟ نەمگوت ئەوەش پێکەوە پێشمەرگەیە؟ هێمان دەرینە کاکە. پێکەوە بەشی هێمان پێشمەرگە. پێشمەرگە دێرین فەرموو، بابا. فەرماندەی باشتر. پێکەوە هێمان دەرینە کاکە. جێگرە چی خۆت دیاری بکە. ئەگەڵ نەبوو حاقت. نا ئەتوو ئەتوو پێدەچی بەخوایە سەرۆکەکە بی ئەو نا، دووەش کاک تیرۆرستی وەڵا، گەورە. مناقشەی ئەمە دەرێ زۆرە. ئەو دوو تیرۆرستە. آه، جێگرەش خۆت دیاری بکە، ئێستا بە دیار دەکەوی. ئەمن کاک دیداری دەکەم ها. ئێستا ڕووی ڕاستەقینەی کاک دیارشمان لۆ بە دیار دەکەوی. کاکە نقطە زیاد نابی. ئا، نا جارێ مایتمە. ئێستا بزانی کاک دیدار پێش پێدەچی ئەمە شکم لەو دوێ ئا نەشێوێنە گۆ ئا هیستان شکم لەو نا، دوێ نا، گۆ نەشێوێنە. ئەوەش سپێرەی ئەوە سەرۆکەکە بی. ئەدی بە ئا، من- ئەوەی کە ئەمە مناقشەی پێشمەرگەی دەکەم بە دێرینی بە خۆمانین. ئەمە زریان گومان ئەمن دەتەوێ ئەوەی دانێ. ئەوە پێ دەچی. ئەو تیرۆرستی ڕاست نا، ئەجا ئەوە دێتە ئێرە. تەواو. ئەلێرە فەرمانەشکەمان دێتە گۆڕ. ئەو فەرمانە چیە؟ دەڵێ فەرماندەی گشتی دەبێ یاریزانێک لەناو بە. ئەوە چیە؟ تۆ ئەتوو بە کەیف خۆت یەک لەوانە لەناو دەبەیت. ئەگەر هاتوو سەرۆک تیرۆرستەکە لەناو برد، فەوڕیە پێشمەرگە دەباتەوە. ئەوجا لە خۆت بزانە یەکەشی لەناو بە. جوانە. جوانە. ئەمە یەکەم شکم ئەوە لەوەیە. شکم لە کاک محەممەد ئەمە یان. شکم لەوەی بوو لەگە ئەوەی. ئەوە پێرەتی سەرۆک تیرۆرستەکە بی. تیرۆریست نیمە برا، ئەمە ئەمنیش بدایە شکم شکم لەوەی لەوەیە. لەوەیە. یەک فەڕە کارتم دانا. ئەوەی زۆر خۆ لێ نزیک دەکات و ئەو پێشمەرگەی دوژمنە. دێرین بە خۆمان نەبووینە نا، دێ. زۆر نەبی. آه. خۆی کردیە لێرە. لەناو بووە. کامەی یەکەشی لەناو کامەی بووە خۆی بە دڵی نزیک لۆ دەکات و ئەو نەبی، خۆی دوژمنە. کردیە لێرە. ئەوانە نا نا ئەمە شکم لە یەکە چیە ئەوانە واز لەوەی بینە. یەڵا. شکم ئیلا لە کاک محەممەدیە. ئەوەی زۆر خۆ لێ نزیک دەکاتەوە دوژمنتە. ئەدی. دۆست نییە. بەخوای هەندێک جار بۆ قسانە بۆ قسانە هەڵنەخەڵەتێی بۆ قسانە هەڵنەخەڵەتێی. بە دەرکەتیە. دەی. دەی مامزیان ئەمە کارتم دایتە تو. بیکوژە. بیکوژە. غەرەتی. ئایا یەک پرسیار ئایا تۆ سەرۆک تیرۆریستی بە بەڵێ نەخێر جواب دەوە؟ بەس بەڵێ و نەخێر بەس بەڵێ و نەخێر. نەخێر تەواو ئەتوو دەرکرای. دەست خۆش تیرۆرستەکت لەناو برد. برام ئێستا کە گەیشتنە مەنتیقەی سۆر قانونەچکە دێتە گۆڕێ. بەڵێ. ئەگەر هاتوو فەرماندە سەرلەشکری دا سەرۆک تیرۆریستی تیرۆریست بردیتیانەوە. ئاگاداری ئەو خاڵەش بە. یاڵڵا ئەوەش پرسیاری لێ دەکرێ ئایا تۆ سەرۆک تیرۆریستی؟ تیرۆریستی یان نا؟ ئەگەر سەرۆک تیرۆریست بوو تەواو تیرۆریست دەباتەوە. ئەمە کەیف خۆی ئەمن ئەتوو دەرکرای. هەرچێ فەرماندە بوو سەرلەشکری دا یەکەش دەبی. پێشمەرگەی دێرین بە خۆمانین بژی پێشمەرگە. شەرەکەم. چیەوە ئیتفاقە کاکە لە بەینی هەر ئەو دووتان دەسوڕن. نازانم. ئەمن هەر یەک جار بوو. ڕازی نیمە. دەی دەنگدان دێتە گۆڕ. نەخێر نەخێر نەخێر. نەخێر خلاص. خیانەت دەڕوا. تەواو. ئەمە ڕازی نیمە. ئەرکان. کاکە ئەوە شکستە ئەوە دەنگدانە چییە ئەگەر هات و گەیشتە قۆناغی سێ ئەوە ئەو فەرماندەیە فەرماندەی لێ وەردەگیرێتەوە. فەرماندەی لێ وەردەگیرێت و کارتی سەر سەرێ جێبەجێ دەکرێت. کارتی سەر سەرەوەش جێبەجێ دەکرێت هەرچ کارتەکە بی دێتە ئێرە. ئێستا فەرماندەکەیان لێ وەگرتمەوە چ بکەم؟ دەنگدانە چ بکەین بەدەستەمەنیە. بەدەستەمەنیە. ئەوە سێ کارت. سێ ببە دووە. سێ کارتی دەبێ. یەک دەقە یەک دەقە یەک دەقە. ئایا سەرۆک تیرۆریستی؟ نەخێر. بەردەوام بن. بەردەوام بن. ئەگەر لەوەی بی پێشمەرگە بە خۆمان پێ دەچ سەرۆک تیرۆریست. شکم زۆر لەوێ. ئەم سیقەم بە زریانی هەیە بە سیقەم بە دنیا. ڕاستی بە دیار دەکەین. ئەوە دێ تاقیم کاتەوە. ئێستا یاڵا ڕاستی بە دیار آ بەوەی نییە هەڵنەخەڵەتێن ئەوە تیرۆریستەکەیە پێشمەرگە بە خۆمانین مەشێوێن. ئەوە دانی لەسەر. ئەوە لێرە دانەدرێ. ئۆ تیرۆریستەکەمان لۆ بە دیار کرد. ئیجبارە ئیجبارە. ئەلێرە فەرماندەی گشتی دەبێت یاریزانێک لەناو ببات. ئیجبار نییە. کەشکە لە ناو ئەتوو یەکەکی لەناو دەبەی بە دڵی خۆت ئاگدار بە شکم لەوەیە. بەخوای ئەوە ئەوە دۆخی پێشمەرگەی خۆت نەکوژی شکم لەوەیە. اتفاقی لەو بینی هەیە. ئەمن ئەوەندەت پێ دەرم شکم لەوەیە. هەڵمەخەڵەتێ ئەو دووە ئەو دووە ئەمە شکم لەو دوێیە. شکم لە بەخۆمان سوورە و پێشمەرگەی دێرینین لارکانیە. ها. ئاگا لێ زریان دوو کەیفی جار خۆت پێشمەرگەی سەرێک دانا. نەفەرشی لەناو بووە. حەمە ئەم دوو جار پێشمەرگەم دانا. زریان دوو جار پێشمەرگەی دانا. ئەم سیقەم بە زریانی هەیە. هاتم ئەو دووە خۆیان کرد. ئەم سیقەم بە سەری زریانی تێک هەیە، مەدە ڕاستی بە خۆت پێ بگە. تەربژێرە. بە دڵی خۆت تیرۆریستی گەورە خاینی گەورە. پەنجەکەم دیت. هاتم شە. خاینی گەورە. ئایا دەکوژی؟ یەک پرسیار ئایا تۆ سەرۆک تیرۆریستی؟ کەواتە ئەوەش پاس چووە دەرێ. فەرماندەم دێتەوە. فەرماندە لە بۆ ئێرە ئاگادار بن تیرۆریستەکان یەکدانەیانمە پێشمەرگەکان ئاگاداری خۆتان بن سەرلەشکرش خۆ دیاری بکە. با توش. یاڵڵا. ئایا تو سەرۆک تیرۆریستی؟ نەخێر. ناژبی بە غەڵەتی جواب داتەوە لەو. نا، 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 بەغەڵ نا، ناوی دیارە، شکا. کارتەکان وەک دیارە. بردیتەوە خلاص. ئیجباری کردم. دیسان لەوانەش تیرۆریستەکان بردیانەوە. دیار نییە. ئیجباری کردم. گەمەکە لە خۆمانە برا. ئیجباری کردم چ بکەم کاکە؟ ئاستا خاینی گەورە. ئەوە ئەم سەرۆک بوو ئەمە. ئەدی پێدارەوە سەرۆکێک دەما. خاین.